کۆیە ئەو شارەی قەیرانەکان هەمیشە بەرۆکی بەرنادەن. لەگەڵ ئەوەی ئێستا نرخی بەنزین لە بەشێک لە شارەکانی تری هەرێمی کوردستان بۆ خوار 900 دینار دابەزیوە، بەڵام لە کۆیە نرخەکان هێشتا بەرزن و کەسی شۆکارەکەی نازانێت. والله ئەوە حکومەیە ئەوە 600 نیوە دیکە شەمەی لە 950 ما تازە ناتوتە خوارێ لە شارەکانی کە کەسی هەرزانە. دوایش بە نسبەت ئەو بەنزینە 600 نیوە لە شارەکانی کە واسم کردووە زرە هەر زۆر کەمە. بەردەوام وای دەکەم بەنزینەکە هەیە. چونکە پرسیارم کردووتیان هەیە بەردەوام بە لێندەرە بەنزینەکە. بەڵام لە کۆیە هەفتەی یەک ڕۆژە. گرانی بەنزین لە بەنزینخانە ئەهلیەکاندا وای لە شۆفێرانی کۆیە کردووە. چەندین کاتژمێر چاوەڕێی وەرگرتنی بەنزینی حکومەت بن کە نرخەکەی 690 دینارە. بەڵام ئەمەش بۆ خۆی گرفتێکی گەورەیە و وە خۆیان دەڵێن لە ئیش و کار و کەسابەتیان دەکات. ئەمە لە کاتێکدا تەنها هەفتەی یەک ڕۆژ لەو جۆرە بەنزینە حکومیە دەگاتە شارەکە کە ئەویش بڕەکەی کەمە و لە ئاژمارەی ئۆتۆمبیلەکانی سنوورەکە دانیە. والله برام چار لە وڵاتی ئێمە چارەسەر نییە لەبەر ئەوەی هەموو سێکتەرەکان تووشی گەندەلی بوون، هیچ چارەسەرێک نییە لە وڵاتی ئێمە. والله دەبە بەنزین بە 250 بێ بە 300 بێ ئەگەر ڕاستی دێ باوەکو حکومەتی عێراق پیابن بە 450 بیدی نەقەرچ. بەڵا ئیشوکارەکە لە کۆیە زۆر زۆر کەمایێنێ لە بەوەی ڕێژەیەشی تەکسی گەلە زۆر هەیە لە کۆیە. بەنزینەکەش هەر بۆ خۆی بەو 690ش هەر گرانە بۆ تەکسی دەرنایێنێ. ئیشوکاری لە کۆیە زۆر زۆر کەمە. کاکەکە یەکسان بێ بە پارەیە لەوە پڕناکە. تخوامە لە شەوی هاتیمە لێرە بمە ئەرعانەکە بە 25 ڕوانم بکە. مەمنون بووین تا گران بووە. ئەوان دەیانویست گران ببی ئێستا پێ مەمنونیشن کە گران بووە. بەس مان دەنێ بێ. ئەگەر هەموو ڕۆژێ لۆمان بێ ئەو ئەزمەیە نامینێ لە کۆیە. دەمانەوێ حیسەمان لۆ زیاد بکەن. هەفتەی نومان بکەنە هەر بەنزینخانەی بیبکەنە دووتان کار زۆر زۆر باشە. هەر ئەزمە لە کۆیە هەر نامینێ بە هیچ شێوەشی. قەیرانی سوتەمەنی لە کاتێکدایە قەزای کۆیە خاوەنی دوو کێڵگەی گەورەی نەوتیە، بەڵام نەتوانراوە پشکێکی بۆ قەزاکە تەرخان بکرێت و هیچ نەبێت جیاوازتر لە ناوچەکانی دیکە مامەڵەی لەگەڵدا بکرێت. لە کاتێکدا بەپێی یاسا دەبوو پارەی پترۆدۆلار بە دانیشتوانی ئەو ناوچانە بدرێت کە خاوەنی یەدەگێکی نەوتین. هەژار ڕەشید، کەیەنێن کۆیە.